بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم سەرەتا داوامە لە زاتی پاکی پەروەردگار ئەم شەوانی قەدرە بکاتە مایەی ڕەحمەت بەزەیی کەڕەمی خۆی بەسەر هەموو ئومەتی پێغەمبەرا صلی الله علیه و آله وسلم دای ببارێنێ تایبەت ئەم مزگەوت و مەئوا و شوێنەی ئێمە. ئومێدەکەم رب العالمین گوێبیستانی قسەکانمان وتەکانمان بەشداربووان لەگەڵمانە هەموومان پێکەوە لە ساحەی مەحشەرا لە خزمەتی پێغەمبەرا صلی الله علیه و سلم کۆ بکاتەوە. لەم شەوانەی ڕەمەزانە زۆر بیرم ئەکردەوە کە چی لە خزمەتتانە باسکەم، کام وتە، کام قسە، کام کەلیمە. عولەما فەرموویانە قورئانمان هەیە، سوننەی پێغەمبەرمان هەیە صلی الله علیه و آله وسلم، لە دوای ئەم دوانەوە قسەی سەحابەمان هەیە. حتا لە تەفسیری قورئانە قورئان بە قورئان تەفسیرە کرێ، قورئان بە سوننە تەفسیرە کرێ، قورئان بە ئەقوالی سەحابە تەفسیرە کرێ. ئەقوالی سەحابە زۆر گەورەیە، چونکە ئەمانە خەڵکانێکن بە چاوی سەریان، بە دڵیان پێغەمبەریان صلی اللە علیه و آله وسلم بینیوە، چاوەکانیان زمانی پێغەمبەری صلی اللە علیه و آله وسلم بینیوە، لەزەتیان لە مەوعظە و ذیکرەکانی ئەو کردووە. بۆیە بە باشم زانی کۆمەڵێ مەواعظی ئەو پیاوە گەورانە لە ئەصحابی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم تایبەت مەشهورەکانیان لە خزمەتانا بەیان کەم. یەکەمین هاوەڵیش کە هەڵمان بژارد کەلعادە ئەبوبەکری سدیق بەرزترین و گەورەترین هاوەڵ. ئەمەوێ سەرەتای وتارەکە پرسیارێ لەم گەنجە جوانانە بکەم، ئیمامی ئەبوبەکر ناوی چی بوو؟ دەی هەدیەی لەسەرە خۆ ئەوە سەهل نییە. ئیمامی ئەبوبەکر نا عەبدوڵڵا. ئەوە باوکی ناوی عوسمانە. عەبدوڵڵای کوڕی عوسمانی کوڕی عامر ئەبو قوحاف. باشە ئەبو قوحافە ئەکاتە عوسمان. کەوابوو ئیمامی ئەبوبەکر ناوی چییە؟ ناوی عەبدوڵڵایە. یەکێ لە ناوە زۆر شیرینەکان کە پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ ئەفەرمێ ناوی عەبدوڵڵا و ناوی عەبدوڕەحمانە، دوو ناوی زۆر خۆشەویستن لای خوا جل جلاله. طبعا کۆمەڵە صفاتی زۆری هەیە هەمووتان بیستووە. یەکێک لە سیفەتە زۆر بەرزەکانی ئیمامی ئەبوبەکر بریتیە لە چی؟ بریتیە لەوەی لە زەمەنی جەهالەتیشا عارەقی نەخواردوت ئەبەدەن، حەرامی کرد لەسەر نەفسی خۆی. پێوترا عالم قوڕەیش، پێش ئیسلام پێوترا زاناکەی قوڕەیش. دوای ئەوەی کە ئیمانی هێنا و لە خزمەت پێغەمبەرا صلی الله علیه و سلم بە نور و ئەنواری ئەو دڵی گەش بوویەوە، ڕووناک بوویەوە، کۆمەڵێک کەلیماتی زۆر گەورە لەسەر زمانی ئەو دەرچووە. هەندێک لەو کەلیماتانە ئەمشەو لە خزمەتتانە بەیان ئەکەم. ئەفەرمێ ڕۆژێ ڕووی کردە ئیمانداران خوتبەی ئەدا. خوتبەی ئیمامی ئەوبەکر زۆر کورتە، چەند کەلیمەیەکە دائیمە. فەرمووی هۆ ئیمانداران، ڕۆژێک لە ڕۆژان شام بەسەرتانە ئەکرێتەوە، فەتحی شامەکەن، سووریا و میسر و فەلەستین و هەمووی فەتحەکەن. ئەلەو ڕۆژە خوای گەورە زۆر ڕیفعەتتان ئەداتێ، نانتان زۆر ئەبێ، زەیتتان زۆر ئەبێ، ئەچن مزگەوتی زۆر گەورە گەورە لەوێ بنیات ئەنێن. کورە ئاگاتان لێبە، فإیاکم أن یعلم الله أنکم إنما تأتونها تلهیا، ئاگاتان لێبە نەچنە ئەو مزگەوتانە بۆ لەهو لەعب، بەڵکو بۆ عەبدایەتی بڕۆن، انما بنیت للذکر، مزگەوتەکان لە پێناوی ذیکرا بنیات ئەنرێن نەک لە پێناوی قسەکردنی زۆر و لەهو و لەعب و یاری و نا نا، مزگەوتەکان خصوصیەت و تایبەتمەندی خۆیان هەیە. سەیری ئەم کەلیماتانە کورتانە بکەن، پەیام بۆ ئیمانداران ئەنێرێ، یەکەم کەئەنەما چاوی دڵی کراوەتەوە ئەڵێ لەمەودوا شام فەتحەکەن، یەقینی هەیە. دیارە پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم کەلیماتانێکی پێوتووە، ئەفەرموون هەر شتێکی غەیبی سەحابە باسیان کرد با نەشیدەنە پەنای پێغەمبەر صلی اللە علیه وسلم، هەر وەحیە. هەر لەوە بیستویانە کە ئەفەرمێ لەمەودوا شام ڕزگارەکەن حەتمەن گومانی تیا نیە لە پێغەمبەریان صلی اللە علیە وسلم بیستوو ئەزانێ مزگەوتی تیا ئەکەنەوە ئەزانێ ئەم ڕفعەت و گەورەیان دەست ئەکەوێ تەنبیهیان ئەتا لەوەی کە زۆر دەوڵەمەند ئەبن بەڵام ئاگایان لە دینداریان بێ ئاگایان لە ناو مزگەوتەکان بێ لە غەیری ذیکر بەکاری نەهێنن. ڕۆژێکی تر فەرمووی إذا عمل قوم بالمعاصي بين ظهراني قوم هم أعز منهم. ئەگەر قەومێک، گەلێک، کۆمەڵێک هاتن دەستیان کرد بە گوناه بە ئاشکرا لە پێش چاوی خەڵکێک و لە پەنای خەڵکێکا کە خەڵەکە دەسەڵاتیان هەبوو بەسەریانا ڕێیان لێ بگرن نەبێ دەسەڵات بن خەڵکە ئیماندارەکە دەسەڵاتی بۆ ئەیانتوانی ئەو عیسیانە نەهێڵن فلم یغیروه کەچی قسەیان نەکرد بێدەنگیان لێکرد أنزل الله عليهم بلاء ثم لم ینزعه منهم، ئەگەر ڕێگری لە خراپە نەکەن بەڵایەکی وایە بەسەریانە ئیتر لە کۆڵیان نابێتەوە بەڵاک هەر بەسەریانەوە ئەمێنێ. بۆیە دائیمە ئینسان ئەبێ ئاگای لێبێ لە کوێ عیسیانێکی بینی توانای هەبوو ئیلا ئەبێ نەهی لێ کردبێ ڕێگری لێ کردبێ مەجال نەدا. جارێکی تر فەرمووی هۆ ئیمانداران ئێوە زۆر کات ئەم ئایەتە بە غەڵەت تەفسیر ئەکەن عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم هەر کەسە نەفسی خۆی بگرێ هەر کەسێک گومڕابێ لە دوای ئێوە هیدایەتیان وەرگرت هیچ تەئسیرێ لە ئێوە ناکا فەرمووی ئێوە هەڵە ئەمە تەفسیر ئەکەن گوێم لێ بووە لە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرموویەتی ئەگەر خەڵکی زاڵمیان بینی دەستیان نەگرت هەوڵیان نەدا ڕایگرن خوا عقوبە بۆ هەر هەموویان ئەنێرێ باش و خراپیان. جارێکی تر فەرمووی ئەو کەسەی کە بە پێوەیە و حدودەکانی خوا ئەپارێزێ لەگەڵ ئەو کەسەی کەوا گوێ بە حدودەکانی خوا نادا بالضبط وەکو خەڵکانێک ئاوان لە ناو سەفینەیەکی دووقاتا بن قاتی خوارەوە بۆ ئاو دەرهێنان ئەبێ بچنە قاتی سەرەوە ئاو دەربێنن. وتیان جا بۆچی ئەم عەزیەتەی ئەمانە بدەین هەر لە خوارەوە خۆمان کونی سەفینەکە ئەکەین کونی ئەکەین و ئاوی خۆمان دەرەهێنین بە عەزیەتی ئەوان نەدەین ئەفەرمێ ئەمانەی سەرەوە ئەگەر ڕێیان لێ نەگرن هەر هەموو پێکەوە بە هیلاکەتە ئەچن واتە ڕێگری کردن لە خراپە یەکێکە لە ئەو کەلیمات و مهمانەی کە ئیمامی ئەوبەکر بە ئێمەی ئەڵێت و پێمان ئەگەیەنێ. زەیدی کوڕی ئەسلەم ئەفەرمێ ڕۆژێکیان ئیمامی ئەوبەکرم بینی توند زمانی خۆی ئاوا گرتبوو. ئەڵێ وتیان ئەی ئیمام بۆچی ئەوە زمانی خۆتی گرتووە؟ فەرمووی هذا أوردني الموارد ئا ئەمەیە تووشی غەڵەتم ئەکا. بیرکەنەوە ئیمامی ئەوبەکر پێغەمبەر صلی الله علیه و آله وسلم فەرمووی ئیمانی ئەو بەقەدەر هەموو ئیمانی ئەهلی مەدینە ئەبێ. ئەوەندە ئیمانی بە قووەت و بەهێز لە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم زمانی ئەگرێ زمان. ئەی قوڕ بەسەر ئێمە ئەبێت چی بکەین؟ صدیق ئەفەرمێ لە ڕۆژی قیامەتە رب العالمین منادیەک ئەنێرێ هاوارەکە کێن ئەوانەی لە ژیانە خەڵکیان عەفو کردووە بۆ هەر شتێک عەفویان کرد گرنگ نییە کەسێک دەسەڵاتی هەڵەیەکی کردو بەرامبەرت تۆ جۆرێک لە جۆرەکان عەفوت بەرامبەر بە هەڵبژاردووە ئەفەرمێ ئەینە ئەهل العفو ئەینە ئەهل العفو فیکافئهم اللە تعالی بما کان من عفوهم عن الناس، چەنێ خەڵکیان عەفو کردووە خوا جل جلاله موکافەئەیان ئەکا عەفویان ئەکا، واتە ئەو کەسەی لە دونیا عەفو ئەکا رب العالمین عەفوی ئەکا. لەم زەمەنی بێ دڵیە زۆر قسەی ئەسحاب گرنگە بەشکم دڵەکانمان زیندوو ئەکەنەوە چونکە ئەو کەلیماتێکی زۆر گەورەن. ئیمام صدیق ئەفەرمێ زۆر ئاگاتان لە ئەهل بەیتی پێغەمبەر بێ صلی اللە علیە وسلم ئەفەرمێ وەڵاهی ئەگەر خزمەکانی خۆم هەبن لەگەڵ قەرابەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم صلەی ڕەحمی ئەوان زیاتر لە خزمەکانی خۆم جێبەجێ ئەکەم زۆرتر ئەچم بۆ لای ئەوان کەمتر ئەچم بۆ لای خزمەکانی خۆم ئەوەندە احترامی ئال و بەیتی پێغەمبەری صلی اللە علیه و سلم لەلا بوو طبعا زۆر قسە ئەکەن شیعە بەرامبەر بە ئیمامی ئەوبەکر رضی اللە تعالی عنه لەسەر ئەوەی کە لەگەڵ ئال و بەیتا توند بووە و ئەوانە، بەڵام ئەم کەلیماتانە صەحیحانەی ئەو ئەوە ئەگەیەنێ کە قەرابەتی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم زۆر گەورە بوون بە نسبەتی ئیمامی ئەوبەکرەوە. ئەفەرمێ لە قسەیەکی زۆر عەظیمیا ئەفەرمێ أطوع الناس لله أشدهم بغضا لمعصيته کێ زۆر زۆر ئیتاعەی خوا جل جلالە ئەکات. ئێمە دوو کەسمان هەن کەسی باڕمان هەیە کەسی صدیقمان هەیە. باڕ و چاکەکار ئەو کەسەیە کە چاکەکان ئەکا، نوێژەکا، ڕۆژوو ئەگرێ، تاعەتەکان ئەکا. بەس صدیق کێیە؟ کەسێکە لە عصیان خۆی ئەپارێزێ، لە گوناه. بۆیە ئیمامی ئەبوبەکر ئەفەرمێ اطوع الناس لله اشدهم بغضا لمعصیته، کێ زۆر ڕقی لە گوناهەکان بوویەوە ئەوە لە هەموو کەس ئیتاعەی خوای جل جلالە زۆرتر کردووە. بۆیە هەر ئەوە نیە تۆ واز لە گوناه بێنی، ئەبێ ڕقت لە گوناه بێت، ئەبێ خۆت ڕام بکەی لەسەر ئەوەی لە دڵتا ڕق لە گوناه هەبێ، لە بەرامبەر گوناهە تەبیعی نەبیتەوە. ئەمە قسەیەکی زۆر گەورەیە لە سدیقەوە کە دەرئەچێ، ئەویش ئەوەیە چەنێ سەیری دڵت کە، جوان سەیری کە بزانە چەند ڕقی لە گوناهەکانە، چەند ڕقی لە درۆیە، چەند ڕقی لە غەیبەتە، چەند ڕقی لە بوهتانە، چەند ڕقی لە نەزەرە، چەند ڕقی ئە لێرەوە دەرئەچێ کە تۆ چەنێک ئیتاعەی خوا ئەکەیت و لە چ پلەیەکایت. لە خوتبەیەکا فەرمووی کەڕەم لە تەقوایە. ئینسان چۆن ئەبێتە کەسێکی سەخی و کەریم و ئەوانە هەتا تەقوای زیاتر بێ کەریمتر ئەبێ بەخشندەتر ئەبێ. کەی دەوڵەمەند ئەبێ؟ حتا وەکو یەقینی بەخوا زیاتر بێت دەوڵەمەندی زیاترە. کەی شەڕەفی وە پەیا ئەبێ لە ناو خەڵکا وە بەرز سەیر ئەکرێ؟ ئەو کاتە بە بەرز سەیر ئەکرێ کە تەواضوعی زۆرتر بێ و خۆی بە کەم بزانێ. ئەم کەلیماتانەی عەرزم کردن کەلیماتی زمانی ئەبوبەکری صدیق بوون کە هەموویان بە صحیحی واردن لە ئەبوبەکری صدیقەوە رضی الله تعالی عنه. حەزم کرد کەلیماتی خۆم لەم شەوە لە خزمەتانا باس نەکەم، کەلیماتی ئەم پیاوە گەورە لە خزمەتیا بین، لەعل ئەبێتە چرایەکی ڕۆشن بۆمان. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار خوایە گیان بە بەرەکەتی ئەم کەلیماتانەی ئیمامی ئەبوبەکر ڕەحمەت و بەزەیی بەسەرمانا ببارێنێ. شەوی قەدرمان بە قسمەت کە یا اکرم الاکرمین. بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە یا رب العالمین. ئیلاهی گوناهێکمان بە ئاشکرا کرد و عەفومان کە. گوناهانێکمان بە پەنهان کردووە عەفومان کە. گوناهانێ نەمان زانی کردمان عەفومان کە. گوناهانێ زانیمان و بەردەوام بووین عەفومان کە. ئیلاهی بەزەیی بەسەرمانا ببارێنە. ئیلاهی ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە. ئیلاهی هانامان بۆ لای تۆ هێناوە لەم شەوە خەومان لە خۆمان زڕان لە حزوری تۆیە لعل ڕەحمەت و بەزەیی بەسەرمانا ببارێنی دەیا ئیلاهی ڕەحمەت و بەزەیی بەسەرمانا ببارێنە ئیلاهی ئیمانمان سەلامەت کە عاقیبەتمان پڕ خەیر کە بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە تو گەورەی خۆت گرفتەکانی دنیامان چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتاکە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە ئیلاهی داوات لێ ئەکەین ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە ئیلاهی ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە ئەومان قەرزارە قەرزی سەرشانی بدەرەوە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت نەخۆشیەکانمان شیفا بۆ بنێرە ئەو نەخۆشیانەی ئەیان زانین ئەو نەخۆشیانەی نایان زانین خوایە بۆ خاتری گەورەی خۆت شیفامان بۆ بنێرە یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی دایک و باوکمان ببورە خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خزم و کەسوکارمان ببورە لە گوناهی مردووەکانمان ببورە لە گوناهی خۆشەویستانمان ببورە خوایە گیان ئەم شەوە ئێمە هاتووین ئەمانەوێ بۆ تۆی زیندوو کەینەوە توو گەورەی خۆت تۆ خۆت قبوڵمان کە تۆ خۆت وەرمان گرە دڵمان بخەرە پەنای خۆت یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین تووشی غەفڵەتمان مەکە تووشی بێ ئاگاییمان مەکە ئیلاهی ئێمە ئەمشەو ئەمانەوێ جوانترین نوێژ بۆ تۆ بەرز کەینەوە تۆ خۆت سەرپەرشتی دڵمان کە تۆ خۆت پەیوەندی لەگەڵمانا دروست کە ئەگەرچی ئێمەش خوایە گیان شایستە نەبین تۆ خۆت شایستەمان کە تۆ خۆت گەورەمان کە تۆ خۆت بەهێزمان کە تۆ خۆت نزیکمان خەرەوە لە خۆت یا اکرم الاکرمین. خوایە گیان ئێمە ئەمڕۆ ڕۆژەکەی بۆ تۆ بەڕۆژوو بووین وا شەوەکەشی ئەمانەوێ زیندووی کەینەوە ئەمانەوێ وەکو هاوەڵەکانی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم کە بە ڕۆژا لە خزمەتی جیهاد و بە شەوا لە خزمەتی شەو نوێژا بوون ئیلاهی ئەم شەوە ئەمانەوێ شەوێکی زۆر زیندوو بێ بۆمان تو گەورەی خۆت دڵمان زیندوو کەرەوە ڕۆحمان زیندوو کەرەوە ئارامیمان پێ بەخشە لە خزمەتی دینداریە آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ، خوای گەورە لێمان قبوڵ کە.